قەیرانی دارایی دەیان پرۆژەی گرنگی لە سنووری ئیداریی ڕاپەڕین ڕاگەیەنت، بەڵام کەسایەتێکی سەرمایەداری ڕانیە توانی دەیان پرۆژەی گەورە لە ماوەی ئەم چەند ساڵەی دواییدا لە سنووری ڕاپەڕین ئەنجام بدات. ئێمە جگە لەوەی کە مزگەوتێکی زۆر لە هەموو گوندەکانە کە مزگەوتی لەنە بە مزگەوتمان دروست کرد و زیاتر لە 20 مزگەوتمان دروست کردووە لە ساڵانی پێشتر. بۆ ئێستاژ ئەو جادەیەمان دروست کرد بە جادەی سید ئەمیر کە ڕانێ دەبەستێتەوە بە جادەی کەمەربەندی ڕانێ بۆ ئەوی بتوانن زەخمێکی زۆری لۆری و بارهەڵگر و ئەوانەی کە دەیانەوێنێنە ناو شاری ڕانێ بستن بەرە و قەڵازیە و دەڤەری حدودی ئێران لە ئیستیفادە لەو جادەیە بکەن. جگە لەوەشەوە خزخانەی ڕانێ سێقاعی ئەمەلیادە بڵین نەشتەرگەری مانتیا دروست کردەوە بە تازەترین شێوە بۆی بتوانین خزمەتی کەس و کار و خەڵکی ڕانە بکەینەوەی کە پێویستیان بە نەشتەرگەری هەیە. هیواداری کەسیش پێویستی پێ نەبێ، بەڵام واقعی حالە پێویستە هەبێ کە ئەو نەشتەرگەریە دروست کراوە و پێشکەشیش کراوە بە وەزارەتی سەحە و بە ئیداری ڕاپەڕین، بڵین سەرپەرشتیاری پزیشکی ئیداری ڕاپەڕین ئەوان سەرپەرشتی دەکەن. سێقاعی تازەیە بە هەموو ئامێرەکانیەتی کە بتوانن خزمەتی شارەکە و دۆرووبەری شارەکەی پێ بکەین. جگە لەوە ئەمە چوار مەکتەبیشمان دروست کردووە، چوار قوتابخانەمان دروست کرد و تا ئێستا ئەو ساڵیش کە بڵین تا ئێستا بەهۆی بوومەلەرزەوە دوو قوتابخانەمان نۆژەن کردەوە. سەرپەرشتیاری ئیداری ڕاپەڕین دەڵێت ئەو کەسایەتی هاوکارێکی باشی سنوورەکە بووە بۆ ئەنجامدان و تەواوکردنی چەند پرۆژەیەك کە بەهۆی قەیرانی داراییەوە وەستا بوون. دوای دروستبوونی قەیرانی دارایی لە هەرێمی کوردستان توانیوانە خزمەتێکی بەرچاو لە شاری ڕانیەدا ئەنجام بدەن کە جێگەی دەستخۆشی و دڵخۆشی هەموو لە یەکمانە کە بوونەتە هۆکارێکی باش کە بەشێک لەو پرۆژە خزمەت گوزاری گرنگانەی کە لە ماوەی ڕابردوودا وەستا بوون هاوکار و پشتیوانمان بن لە دروستکردنی خوێندنگە لە نۆژەنکردنەوە لە بەشێک لە نەخۆشخانەی گشتی ڕانیەوە لە دروستکردنی ڕێگایەکی زۆر گرنگ و چەندین پرۆژەی تری بچووکی خزمەت گوزاری کە لە هەڵکردنی بیری بۆ ئەو گەڕەکانی کە ئاوی خواردنەوەیان پێویست بووە جێگەی دەستخۆشیە و ئومێد دەکەین کە خەڵکانی تریش هاوشێوەی کاک سید محەمەد و کاک سید حەمەد ئەمین لەم جۆرە کار و پرۆژانە دەستیان هەبێت. ئەو کەسایەتیە سەرمایەدارە لە ماوەی چەند ساڵێکدا توانیوێتی لە سنووری ئیداریی ڕاپەڕین چوار خوێندنگا دروست بکات و بەشێکی زۆری نەخۆشخانەی ڕانیە نۆژەن بکاتەوە. جگە لە چەندین پرۆژەی ڕێگاوبان و خزمەت گوزاری تر هەرەمە ژوای کرد کە لەلایەن ئیداریی ڕاپەڕین و شارەوانی ڕانیە ڕێز لەو کەسایەتیە بگیرێت. توانە عومەر، کورساد نیوز، ڕانیە.